ئەو گۆرانیە پێشکەشە بە برای زێدە ئازیزم لە دڵا شیرینم کاکە نایف ئۆمەرە سۆری و پێشکەشە بە براکانی کاکە وەسرەت و کاکە سەرباز و کاکە هەوراس پێشکەشە بە کاکە ڕێباز ئۆمەرە سۆری و کاکە یوسف ئۆمەرە سۆری و کاکە محەممەد تاقارە و کاکە عەبدوڵڵا مەنمی بەرز و بەڕێز بژین ڕۆژ دوو میوانی خۆشەویستم لێرن کاکە ڕێبین و کاکە سامان زۆر بەخێر بێن دەرسو پلتان دوو ڕوحی زوو لەگا من گەلێ کورتە حەبلتان هەر بۆ کۆیلەی باشن تەوق بکرێتە ملتان هەرچی بڵێم هەر کەمە تەڕ نابێ بەرگوزلتان لە هیچ پەشیمانم لە هیچ شتێکیشم کەما غیرەت و قووەت و هێز لەخوا بەزیابێ هەمە نایف ئۆمەرە سووری بۆ خۆی برا گەورەما من خۆم سێ برام هەیە نایف برای چوارەما شەرقی لەو ڕێبازە بێ خۆمەی کەمە سینەما هەرەوە خوایە بە حەڵاڵم بێ قەدماڵێ لە قەدی هەرەوەی دوێنێ چاوم پێی کەون دەڕۆی بۆ مەحەدی هێندەی پەڕی تاوسێنی جوان بووکە بۆ بەدی خوایە شە بۆ من بێ بۆ خاتر محەممەدی دەچمە مەکە و مەدینە زیارەت دەکەم مەرقەدی دەسەڵاگرم لە باڵای لە ئێستا تا ئەبەدی هەتا ئەو ڕۆژەی دەمرم سەر دەدەم لە الحەدی هەموو ئێران گەڕاوم جوارێکی ئەوهام نەدی گەڕاوم لە تەورێز و لە تاران و مەژهەدی ماجیدت بە قوربان بێ گوندی شێخواز عەدی بۆ یوسف ئۆمەرە سووری تێدەگەم لە مەقسەدی محەممەد دەدەنوێنم بە دینی محەممەدی لە مەیدانی هونەردا بوومە بەشار ئەسەدی مەبەسم هەر کەسێ بێ دایخەمە ناو ڕەسەدی خوای گەورە و میهرەبان هەڵاگرێ و ناحەقەی دەترسێم لەگەڵ بابی تووشم بێ شەڕەتەقەی بێت و ئەرچە بۆم دەبێ شێت دەبم لەو مەرەقەی هەرچەند جارێ دەیبینم دەکەومە بن عارەقەی بەخوا دەست هەڵگیرینیم لەو سەعات و لەو دەقەی لە هیچ کوێ ئارام ناگرم مای لەو دڵە قەلەقەی وتیان چوویتە داخوازی کوڕی ئەوڵا شەقشەقەی حەیفە لە بەش نێباری وا دەیدەن بەو لەقلەقەی هاتووم دوو بەندی خۆش بڵێم نەوەک بۆ شەڕەچەقەی